با لە سوودەکانی سابوونی ڕەقیەوە دەست پێ بکەین. ئەزانین سابوونی ڕەقی کە هیچ مادەیەکی کیمیایی تیا نییە، هیچ ڕەنگ و بۆنێکیشی تێ ناکرێت، خۆشی بەوە ناسراوە کە بۆنێکی زۆر تیژی سروشتی خۆی هەیە و لە هەمان کاتیشا ئەگەر بگەڕێینەوە بۆ دروستبوونی یاخود لەوێ کە زۆر گرنگیان پیاوە حەلەبە کە لە سووریا زۆر گرنگیان بە دروستکردنی سابونی ڕەقی یاوە و هەمووشمان کە ڕۆژانە ئەیبینین لە مارکێتەکانا بێ یاخود لە بازاڕا بێ مۆرێک ئەبینین بەسەر سابونە ڕەقیەکەوە ئەزانین چەند جۆرێکی تر سابونی ڕەقی دروست کراوە بە ڕەنگە جیاوازەکان و پێشی ئەڵێن سابونی ڕەقی بەڵام ئەوەی کە گرنگە ئێمە ئەڵێین ئەچینەوە بۆ سەرچاوە سەرەکیەکەی کە یەکەم سابونی ڕەقیە کە لە زەیتێکی سروشتی دروست ئەکرێ کە بە تایبەتی بڵێین لە زەیتێکی زەیتون یاخو زەیتێکی سروشتی دروست ئەکرێ کە هیچ پێکهاتەیەکی کیمیایی تیا نییە کە ئەتوانین ئێمە ڕۆژانە بۆ پاکردنەوە یاخود بۆ خرۆشتن بەکاری بێنین زۆر کەس هەیە ئەڵێ من سابونی ڕەقی بەکارئەیەنم چ پیاوان چ ژنان بۆ بۆ سەر شتن بۆ قژمان ئەڵێ لە هەڵوەرین تۆزێک کەمی ئەکاتەوە چونکە هیچ مادەیەکی کیمیایی تیا نیە و هیچ پاشماوەیەکیشی نیە وە لە هەمان کاتیشا ئەڵێ لەوانەیە بەهێزکردن بێت بۆی کە قژمان بەهێز بێتەوە یاخود زۆر کات ئەڵێن زۆربەی کەس ئەڵێ بە سابونی ڕەقی خۆم ئەشۆم چونکە هەستەکەم هیچ هەستیاریەک لەسەر جەستەم بەجێ نایەڵێ بەڵام ئەمەش بۆ هەموو کەسێک نا لە کەسێکەوە بۆ کەسێک جیاوازە لەوانەیە لە هەندێک کەس هەستیاری دروست بکا بەڵام لای هەندێک کەس بە زۆرینەی زۆر سوودیان لێ بینیوە بچینە لای زۆرترین سوودەکانی کە باس لە سابوونی ڕەقیەکە کە باسی چەوری و پیسی لەسەر پێست پاک دەکاتەوە ڕێگری دەکات لەسەر دروستبوونی زیپکە یانی زۆر کات ئێمە ڕۆژانە پێویستمان بەوەیە کە جەستەمان بە خاوێنی پاکەینەوە و هەروەها پەنا ئەبەین بەرامبەر ئەوەی کە سابوون بەکاربێنین یاخود شامپۆ بەکاربێنین بەڵام سابوونی ڕەقی زۆر جار لەوانەیە لەبەروی کە مادەی کیمیایی تیا نیە و هیچ بۆنێک و هیچ پاشماوەیەکی نیە ئێمە بتوانین سوودی لێ ببینین جەستەمانی پێ پاکەینەوە هیچ زیپکەیەک یاخود هیچ سووربوونەوەیەک هیچ پەڵەیەک لەسەر جەستەمان بەجێنێڵێ بگرە ئەو کونیلانەی کە لەسەر پێستمانە لە تەواوی ئەو پیسیانە پاکی کاتەوە کە ئێمە ڕۆژانە خۆمان ئەشۆین ئەمە یەکێک لە سوودەکانێتی وە هەروەها پێستی سەر پاک دەکاتەوە و ڕەنگی قژ بەهێز دەکات وەکو ئاماژەم پێ پێستی سەرمان پاک ئەکاتەوە و ڕەنگی قژی و ڕەگی قژیشمان بەهێز دەکات ئەزانین کە ئێمە زۆرینەی کەسمان کە ڕۆژانە قژمان ئەشۆین ئەو شامپۆیانەی کە نازانین چەند مادەی کیمیایی تیا کراوە و نازانین لە چ پێکهاتەیەک دروست کراوە بەداخیشەوە ئێستا زۆر جار لە تۆڕە کۆمەڵایەتیەکان زۆربەی ئەو شامپۆ و سابونانەی کە ڕیکلامی بۆ کرێ لە ماوەی حەو ڕۆژا قژت بە شێوازێ پڕەکاتەوە خۆ چاوەڕوانە نەکردووە یاخود قژت بۆ شێوازێک ڕەونەقی هاتیە کە خۆ چاوەڕێو نەکردووە یاخود پێستت بەوە نەهێز بەهێز دەکات کە قژت ناڕوتێتەوە بەداخەوە زۆر جار لێکەوتەکانیمان بینیوە کە چەندین کەس گرفتار بووە بەدەست ئەو بابەتانەوە کە نازانین سەرچاوەکەی چیە بەڵام سابونی ڕەقی بە پێچەوانەوە کە ئەزانین هیچ مادەیەکی تیا نیە لەوانەیە پێستمان بەهێز کات و قژیشمان بتوانین لە ڕێگەی بانقەکانی قژمانەوە زیاتر بەهێزی بکا ئەمەش یەکێکی تر لە سوودەکانی تایبەتمەندی تژی بەکتریای هەیە بەهۆی ئەو پێکهاتە سروشتیانەی کە تیایەتی یانی ئەو بەکتریانەی ڕۆژانە کە لەسەر پێستمان لەسەر جەستەمان لەسەر ئەوەی کە بەرکەوتنمان هەیە بەرامبەری سابونی ڕەقی ئەو تایبەتمەندیانەی هەیە کە پێکهاتەکەی سروشتیە یانی هیچ پێکهاتەیەکی شیمیایی تیا نیە ئەم پێکهاتە سروشتیە توانێت ڕووبەڕووی ئەو بەکتریانە بێتەوە کە هیچ زیانێک بە جەستەی ئێمە نەگەیەنێ وەک شێدارکەرەوەیەکی باش کار دەکات لە چاودێریکردنی قژدا ئەمە لە دوو شوێنە باسی قژ و پێستمان ئەکات زۆر گرنگیە بە قژ بۆیە زۆربەی پیاوانیش ئێستا دوورکەوتونەتەوە لە زۆربەی ئەو شامپۆ و سابونانەی کە بەکارهێنرێ و لەسەر بە شێوازێ چەندین مادەی کیمیایی تێکرێ بەڵام ئەڵێ گرنگە بۆی کە قژمان شێدار کات و هەروەها بتوانێ پێستمان بەهێز کا و بتوانێ قژمان لە هەڵوەرینیش بپارێزێ. لە ئارێشگاکاندا بۆ کردنەوەی ڕەنگی قژ سوودێکی سوودێکی زۆری هەیە. لە ئارێشگاکاندا بۆ کردنەوەی ڕەنگی قژ سوودێکی زۆری هەیە بێگومان لەوەی کە زۆر جار لە نێو ئارێشگاکانا لە لە نێو ئەو شوێنانەی کە ئەتوانن جوانکاری تیا بکرێ یاخود بەکار دەهێنرێ بۆ کۆمەڵێک بابەتی قژ بۆ کۆمەڵێ جوانکاری ئیتر نازانم من حەزەکەم لەسەر ئەمە پرسیارێ لە هاوکارم سەحەر بکەم لەگەڵ سابونی ڕەقیە و بەکارهێنانیا چۆنیت؟ بەداخەوە زۆر بەکاری ناهێنم سەرکۆ چونکە ئەها ئەمەنە ڕادی لەگەڵ سابونی کیمیایی و ئەم با بڵێم پاککەرەوە کیمیاییانە ئیتر وردە وردە ئەها مەسەلەن ئەو کاریگەریەی کە ئەبێ لەم سابونانە وەریگری ئەبینی و زۆر وەری ناگری ئێستا بەداخەوە ئەمەنە جۆرەهای جیاوازی پاککەرەوەی کیمیایی هەیە و ئەمە بۆ ئەوە باشە و ئەمە بۆ ئەوە باشە ئەوانە بەکارەهێنیت کە بەداخەوە ئیتر ئا ئەم با بڵێین سابونە ڕەقیە. کە هەم نرخەکەی هەرزانە هەم یەک دنیا سوودی باشی هەیە ئێمە بەداخەوە بەکاری ناهێنین بەڵام بۆیە خاتوونەکانی جاران قژێکی ئەمەنە جوانیان هەبوو پێستێکی سپی ئەمەنەیان جوانیان هەبوو لە تەمەنێکی سەرو هێشتا ئایاوت پێستی ئەڵێی سپیایی هێلکەیە ئەمەنە جوان بوو هەر بەڕاستی بەشێکی لەبەر ئەم سابونی ڕەقیە بوو سەرکۆ. هیچ پێکهاتەیە لەو پێکهاتە کیمیایانە مادەی نەبوو کیمیایی ئەم تیا بابەتە نییە. سروشتیانە بوو کەواتە ئەوانە نمونەیەکی زۆر لەبەر چاو بوون کە لە ڕابردوو وەکو هاوکارم سەحەر ئاماژەی پێ کە خانمان چەند سوودیان لەم بابەتانە بینیوە یەکێکی تر لەو سوودانەی کە من پێم خۆشە بەدەر لەم سوودانە ئاماژە بە خاڵێکی زۆر گرنگ بەم لەبەرئەوەی کە ڕووبەڕووی زۆرینەی میکرۆبەکان ئەبێتەوە کە لەسەر جەستەی ئێمە کۆ ئەبنەوە لەبەر ئەوەی کە هیچ مادەیەکی شیمیایی تیا نیە وە هەروەها پێکهاتەی سروشتی تیایە کە ئەمە ئەتوانیت زۆر سوودی لێ بینێم پێکهاتە سروشتیانە میکرۆبەکان لەناو ئەبات و نایەڵێ پێستمان تووشی هەستیاری بێ بەڵام خاڵێکی زۆر گرنگ هەیە بیرمان نەچێ ئەمە بۆ هەموو کەسێک گرنگ نییە کە سابونی ڕەقی بەکاربێنێ گرنگە کە تۆ تاقیت کردەوە جارێک دووجار هەندێ کەس لەوانەیە هەستیاری هەبێ هەندێ کەس هەیە لەوانەیە وشک بوونەوەی پێستی هەبێ هەندێ کەس هەیە لەوانەیە بۆ ئەو نەگونجێ لەگەڵ پێستی ئەوا لەگەڵ قژی ئەوا لەگەڵ بۆ نمونە خۆشتنی ئەوا بۆیە گرنگە ئەگەر دوای چەند جارێ بەکاریەنە خۆی ئەزانێ پێستی چ جۆرە پێستێکە بزانێ ئەتوانێ ئەم سابونە لەگەڵ پێستیا بگونجێ یاخۆ ئەتوانێ پرس کا بە کەسانی شارەزا ئەو کاتە بەکاری بهێنێ وە هەروەها کۆمەڵێک بابەتی تریش هەیە کە ئێمە ئەتوانین سوود لە سابونی ڕەقی ببینین ئەوەیە کە بزانین کامەیان سابونی ڕەقیە وەکو سەرەتاش ئاماژەم پێ ئەچینە ناو مارکێتێکەوە ئێستا بە چەندین شێواز دروست کراوە هەیە ڕەنگی سەوزە هەیە ڕەنگێکی تۆختری هەیە هەیە ڕەنگێکی جیاوازتر و بۆنێکی جیاوازتری هەیە کە بتوانین ئێمە بە شێوازێک کاری لەسەر کەین.